کێشەی کەم ئاوی لە بەحرکە کێشەکی کۆنە و هەموو ساڵ هاوینان ڕووبەڕوومان دەبێتەوە بە هەموو شێوازێک بە دابینکردنی تەنکەری ئاو بی بە چاککردنەوە و قوڵترکردنی بیرەکان بی و بە دانانی قفل و تەنزیمکردنی بۆڕیەکانی نێوان گەڕەک و کۆڵانەکان بی بە هەموو شێوازێک ئێمە ڕۆژانە لەگەڵ هاوڵاتیان لەسەر خەتین هەر چارەسەرێک ئەوان بە باشی بزانن و ئیمکان بی ئێمە تەقسیریمان نەکردێ لەگەڵیان لەسەر خەتین تاوەکو ئاوی ئیفراز چوار کە ئاوی پڕۆژەی ئاوی خێرایە دەگاتە ناو بەحرکە ئێستا ئەو پڕۆژەیە لە دەوروبەری بەحرکەیە لەوانەیە لە چەند مانگی داهاتوو بگاتە ناو بەحرکە تا ئەو کات ئێمە لە ڕێی تەنکەر بی لە ڕێی چاکردنی بیرەکان بی هاوڵاتیان کێشەکانیان چارەسەر دەکرێت ئێمە ڕۆژانە لەگەڵ هاوڵاتیانین ئاگامان لە کێشەکانیانە، ئێستا گەر پێویست بکات تەنکەریان بۆ دابین دەکەین و شوێنی ئاو و گواستنەوەش دابین دەکەین بۆ دابینکردنی ئاو بۆ هەر ماڵێک ناوەکان لە ڕێی موختار و لە ڕێی بەڕێوبەری ئاوی بەحرکە چارەسەر دەکرێت و کۆڵان هەیە تەنیا پێویستی بە قفلە یان گەڕەکەیە تەنیا پێویستی بە ئیدارەی ئاو دانەکەیە کە قفل دابندرێ جەدوەلیان بۆ دابندرێ شەو ڕۆژ جیا بکرێتەوە سەبارەت بە دابینکردنی ئاو بۆ ماڵانە و شوێنیشێ ماڵ هەیە احتیمالە ئاو هەر نەیگاتێ بەهۆی بەرزی و نزمی شوێنەکان بە تانکەر دابین دەکرێت لە چەند ڕۆژی داهاتوو لەگەڵ هاوڵاتیان لەسەر خەت دەبین. ئامانجمان دابینکردنی ئاوە بە تەنکەر بی یان بە بۆڕی و شەبەکەی ماڵان بی زۆر جار شەبەکان کۆنە شەبەکان احتیمالە تەوازن و هاوسەنگی ئاو دابین نەکاتن ئێمە بە تەنکەر دابین دەکەین لە چەند ڕۆژی داهاتوو جێبەجێ دەکرێن. ئێمە چەندین جار بە نووسراو و بە شەفەهی و بە لە کۆبوونەوەکان باسمان کردیە، بەحرکە تایبەتمەندێکی خۆی هەیە کە ساڵانی ڕابردوو بە شێوەیەکی هەڕەمەکی گەورە کراوە. داواکاری ئێمە بووە کە ناوچەی سەوزایی و گۆڕەپان دابین بکرێ بۆ هاوڵاتیان بۆ شوێنی دانیشتن و کۆبوونەوەی خەڵک و ئیسراحەتی هاوڵاتیانمان بێ بەڵام زۆربەی گەڕەکان ئێستا لەلایەن شارەوانیەوە نەخشە دادەندرێ پێویستە ئەوان نەخشەیەکی وا دابنێن کە لە ڕێی سەرۆکایەتی شارەوانی هەولێرەوە پارکێک دابین بکرێ و جێبەجێ بکرێ بەڵام تاکو ئێستا وەکو دەبینی فراوانبوونی بەحرکە زۆر خێرا بووە کات خۆی ئەو مەعمەل بلۆکانە لە دەرێی بەحرکەی ئێستا کە تەناو ماڵان کە ئەوەش چەندین جار داوامان کردێ شوێنەکانیان بکرێتە پارک و ئەو مەعمەل و کارگە چیمەنتۆی قورسانە بگوازرێتەوە. سپاس دەکەم.